سمبێ ڕەش، عالەم چیە؟ عالەم فەقیرە. ئەوجا با لۆتان باسی حەقایەتی عالەم فەقیرەی بکەم. مەعرەزەکی قەمەرۆکان لە ڕۆڤیای هێرەی بە سۆشیال میدیا کردیە. ئەوجە لەوێ یەک بایەعشاری لێیە 24 قەمەرەی دەفرۆشی ناکاتە دەفتەرەک دۆلار. لەو ماوەیەی قەمەرەکی فرۆشتیە بە 11 قەفەزە مریش. ئەجە تو وەرە بەم برێ سبێ ڕەش، دەبی یەک قەفەزە عەلەشیش چەند قەمەرەی پێ بێ؟ ئەوجا ئەو کاک ڕەمەزانە بەینابەین لە معامەلەکانی دەرێ. وەی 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 عالەم چیە؟ عالەم فەقیرە وەڵا. ئەوجا ئەو شتە وای کردیە هەم بە خۆی مەحبوب بی هەمیش قسەکەی بتەقتەوە. ئەوجا ئێستا وای لێ هاتیە هەر کەسێک بیەوێ شتەکی بکڕی بفرۆشی عالەم فەقیرەکی پێوە دەنێ. ئەوجا با پێتان برێم ساڵۆنە داشکانی دەکا دەرێ عالەم فەقیرە. قەسابیش وەکی وان. لە هەمووی عانتیکەتر مەلای مزگەفتێ دەرێ وەڵا عالەم فەقیرە. 50 زۆرە. زۆرە. عالەم چییە؟ زۆرە. فەقیرە بە قورئان. فەقیرە. ئەوجا منداری مەکتەبێ فێرە عالەم فەقیرەی بووە. چیژکۆک و نازانم دار و بەرد فێرە ئەو عالەم فەقیرەیە بووە. عالەم فەقیرە. ئەوجا لەو ماوەیە کریستیانۆ ڕۆناڵدۆ هەیە مێردی زۆر جینای خانێکی هەبوو لە بۆ فرۆشتنێ. ئەو پەیجانەی خۆشمان لەسەریان نووسی بوو ئەو خانێ لۆ فرۆشتنە و کریستیانۆ فەقیرە. عالەم فەقیرە. باشە هەر بەڕاست دەبی عالەم هەتا کەی نێها بە فەقیری بمینێتەوە؟ تۆ چۆنی؟